چۆنە بسمیلان داناوە؟ وەڵاو بە پێشنیاری دۆستێکی خۆشەویستم کازان فاروق کە چەند ڕۆژ لەوەی پێش میوانم بوو دامناوە، ناسەم دە باشە یاخر جوانە یانە. وەڵا لێت دیە 5-6 ساڵی کە کاری هونەریت کردووە تا ئێستا چەند کلیپت هەیە، چەند گۆرانی خۆت هەیە؟ 13 گۆرانی خۆم هەیە و دویانمان کردووە بە کلیپ. کام لە گۆرانیەکانی خۆت تایبەتن لای خۆت؟ ئەوەی کە زۆر زۆر من پێی دڵخۆشم و زۆر یعنی یارمەتی منی دا گۆرانی دووری تۆ بوو. هەموو ڕۆژێ لە دووری تۆ دەسووتێم وەکو پەروانە. ئێستا هەیە کە دەبینی یەکێکی دیکە گۆرانی تۆ دەڵێتەوە؟ وەڵا زۆر دڵخۆشکەرە ئەو شتە بووە. من دیار ئەو گۆرانی من گۆرانێکی باش بووە کە هونەرمەندانی دیکە دێن دەیڵێنەوە. زۆر خۆشحاڵم بۆ شتە. جگە لە کاری هونەری بە چیوە سەرقاڵی؟ پێشتر دوکانم هەبووە، دوکانداریم کردووە، عەتر و بۆن. بەڵێ، ئێستانە ماوە تەنیا خەریکی کاری هونەری ما. تۆش وەرە تا لێرە ماوەم دڵەوەی مدەجاری بە دەنگی چە سەرسامی؟ مامۆستا ڕزازی، مامۆستا مکایلی، مامۆستا مەسەری خالقی زۆر بەیان ئەدی لە گەنجەکان. دەنگی کارزانم زۆر پێخۆشە. بەرهەمی نوێت چ هەیە؟ وەڵا بەرهەمی نوێ دوو کاری یعنی دوو تراکی شادە بۆ هەڵپەڕکێ. کلیپیان بۆ دەکەی؟ ئینشەڵا، ئەرێ وەڵا بە تەمای کلیپیشم. هەر تراکەی سێ گۆرانیە. ئێستا کۆنسێرتت کردم؟ بەڵێ، کۆنسێرتم کردووە لە مەریوان و لە بۆکان بوو. دەنا بەرنامەی دیکەشم بۆ 3 ساڵ بەرنامەمان بووە لە بانە، کە هەر ئەو کاری لە کۆنسێرت دەکرێت لەوێشمان هەر ئەو کارمان کردووە. باشە، ئێستا کە دەچیە زەماوەند و حەفلان، بەڵێ، خێزان پێی ناخۆش نیە؟ ناوەڵا بۆ پێی ناخۆش بێ گۆرانی وتن و پیسی لێ ناکات؟ نایکات. نیت گرانە.